ئای لەبەرە و بەژنە دەمرم هەڵچووە وەکو نەمام خۆشم نەوەی بەدڵ و گیان چەندە شیرینی لە لام خوا دەکاتۆ بۆ من بی هەر ئەوەیە تەمەلام دەسەر ناگرم لە باڵەت لە ملمکەن پەچی عەدام بەدڵ یاری تۆ دەکەم ئەو کاتانەی بەتەنیام دەسای چاوی تۆیە ڕوو ڕەشی هەردووک دنیام بۆ تۆزە دەڵگەڕاوە سەیر کە سەر و سیمام نەخۆشی عشقی تۆ ئەمەم ماچی تۆ دەبدە شفام عشق و خۆشەویستی تۆ لایە دڵی من بووی تەزام ئیشاڵڵە بۆ یەک دەبین بەدای بەدەست بەدوام قەولە بۆ داواکاریت بێنە پێشما بوو برام وا دەکاتۆ بۆ من بین ئەو کات دەکەم مایە مەرام دەترسێن لە یەکمەکەن خەڵکی ئاسوود و نەفام دەزانم بۆ یەک نەبین مشێت دەبم لە عەنزام شەوانە لە یاری تۆ سەرمەستم بە بەردەوام سوێن بە دین و ئیمانم لەگەڵ تۆدا بە وەفام لەبەر دەرگای ماڵەکەت ببکە بە کۆی لەو غولام جوانی وەک تۆ نەدیتیە لە هەولێر و لە پیرمام وەسفی جوانی تۆ ناکە شێر و گۆرانی و مەقام دەست هەڵناگرم لە باڵەت سوێندم بە ختمی کەلام بۆ ئەو کەربیێمی زۆر زۆر عەزیزە لە لام کاگی بۆ لێرەیە هەیدی ڕێز و ئیحترام ئەمنە ئەو کاک سۆرانم داناوە لە جێی برام بەکریمە سەدیقی هەرە تۆی پشت و پەنام بەندەی مسلیم بلباسیم با دوایە نەگەری خەتام بۆ گروپی هیتلەرن چاومانن بە بەردەوام بۆ گروپی هیتلەرن هەر ئەوەن پشت و پەنام ئێوەنە پشت و پەنام ئای بەهاڕەی دەڵێی باە بەگرمەی دەڵێی هۆکام بین و بینەڵا جوانەوە جوانی زاخۆ و دهۆکەوە قەولم داوە بۆی بکڕم بۆی بێنم گۆبەرۆکە زاقابی لەم بەسینەی نەرم و شلە وەگلۆکە باڵای عەتر و گوڵاوی ناو بەزاڕی دەبۆکە زولفی چینی چەند جوانە هەر دەڵێی چڵەنۆکە ئەف ساڵانی مۆشێنم هاتە سەرم زنۆکە شادی کاک مستەفایە بەند و کەلی مەملۆکە دەربەسییان لێرەیە سەدام دەڵێی کڵۆکە بەندەی هەڵبەسییانیم پێم دەڵێی چاسۆکە بۆ گروپی هیتلەرە و مەشهوری ناو تیکتۆکە ئایدەم کوژن نەمسووتێنن شەیدا جوانی نەشبینم خوا دەکا پێم ڕازی بێ با هەموو شتێ قایلم دڵدارم خۆشەویستم لە دەستی تۆ زەلیلم بەدڵ و گیان خۆشم دەوێ وا مەکەم مەقابلم خوا دەکا تۆ بۆ من بی لا هەموو شتێ تەکمیلم لە تاویش خۆ جوانی تۆ پیری هات بەرەو پیرم ژیان بێ تۆ زیندانە تێیدا سیر و دیرم لە زیندانی تەنهایم واز دەکەم قاتیلم لە مەیدانی هونەردا هەڵۆی شاخی قەندیلم لە بەند و لە گۆرانی هەر ئەوەیە دەلیلم بەعزێ کەس پێیان وایە بەسەر چووەم بۆ دیلم شێزێکان دەگرێتەوە بە چاوەڕ پێی قایلم وەکوو بەعزێ خانەندان قەت ناڵێم پێ بەدیلم پایەدار بێ مستەفا دانیش لەم مەقابلم چووکەی ئەڵمەسییانیم واز دەکەی ڕەزیلم کاک دەرباس لێرەیە و چووکەی مستەر جەلیلم لە تاو بە ژنێباری کرد پیر بووم پشتم چەماوە ڕەنگ زەردوم پەرێشانم ئاڵم تەواو شێواوە
خەموو دەرد و پەژارە بەشی منی داماوە لەو ڕۆژەی تۆم ناسیوە ئاگام لە خۆم نەماوە یەکەم زار کە تۆم بینی ڕوخسارت دەدرەوشاوە ئاگرێک لای دڵم بەربوو هەرچیم کرد نەدەکژاوە بەنیگاوە نەمڕوانی وایە سیم لەبەر چاوە هەروەزانی خەیاوە یەکسەر کشە ئەمەدواوە گۆتم نانە شێتوویمە نوشتە و جادوم لێکراوە هەزار زەر سوبحانەڵڵا خوددا چیمە تۆ داوە پێم وایە ئەو جوانیەی تۆ لای باش تێهێنراوە ئاوار و داد بە ماڵم وایە سیم لێ قەوماوە بۆچیا و هەملاتیا سرم لە خۆم سوڕماوە خۆزگە خەم و پەژارە لە ژینی من دەبڕاوە ئەو جوانەی مەزوری بووم شەوێک لەلام دەماوە داستانی عاشقەکانم هەمووی بۆ دەجێڕاوە بۆ هاوکار بیێمیا ماڵی من بەش نەکراوە ئی بۆی مەلام مستەفای دەستوریان لەسەرداوە شادی کاک سۆرانی کاک بەکر یەکەم پیاوە بۆ مسلم بنباسی هەزار زار ماڵی ئاوە بۆ گروپی هیتلەرە لە تیکتۆکی بەناوە هەرچی سایەق بیێمە دەیڵم بەند و هۆنراوە لەو خوددایم داوایە بە دوور من لاشاوە شێت و دێوانە کردم جوانە چاوی چیمەنێ زولفی دەڵێ یاوریشمەم هەندی لە خەنەی دەنێ دووزار نان بەدەخوازی بابوو برای نام دەنێ دەبرم سەر دەنێمەوە دۆستەکەی نێدەم گەنێ دڵدارم خۆشەویستم تاکەی نەروی بەتەنێ با تاوێ خۆش ڕاوێرین بێزار بووی لە شیوەنێ ئەگەر قەولم پێ دەدەی ئەو شۆ دێمە کەللەنێ تێرد لا نەستەگرم لەناو دار و دەوەنێ حتا مەلای سبیانێ دەژم خاڵی گەردەنێ ئەو شۆ لەڕشی بەکاران لێوت بەندێوم وەنێ با خەمی سە ساڵەمان هەمووی لەم دیار قەنێ بۆ مستەفا وەڵمەتیا بۆنگۆ بە تاقی تەنێ سوکەی هاوکار بیێمین بەندە بەندان دادەنێ هێمن بەنە شەیرێدا دەیڵم بە تاقی تەنێ وەک بیێمی هاوکاری لێدە و بەگەعیەی وەنێ نەزانی بەزێم نێڵی دەڕۆی بێ ماڵاوایی چیتر تۆ نابینمەوە ئەتاکو ڕۆژی دوایی بۆ نەزانی لە دەوای تۆ دەگەرم گۆشەی تەنایی هەموو دنیا لە پێشم دەبێتە تاریکایی تازە خۆشی نابینم نەبووە تاتایی بۆ نەزانی گیانەکەم سەختە دەرێتی زودایی نەفرەت بێ لە زەمانەی پڕدرۆ بێوەفایی دوورم لە خۆشی شادی دڵتەنگم لە خۆڕایی بە شادی ڕووخۆشخانی پێم نەڵێی لە خۆبایی زود لەگەڵ زەهرەخانی ئەو شۆ دەیکەن یەکلایی شاشانی زەهرەخانی دەیڵێم وەکوو سەفایی دەیڵێم وەکوو سەفایی
هاوار وەرناگرم گرت لە تاوی چاو بەڵەکان جوانی وەک یارم نییەم گەڕاوم چەند گەڕەکان دوێنێ لە پێش دەرکەی بوو دەستی خست بووە کەلەکان من چاوێکم لێ ناگرت ئەویش برۆی هەڵدەکان کراس و کەوێ لە زوام و کەوتونە سەر بەلەکان وایە ئەو قسە بەوە منبی خاتی شێخی باڵەکان دەست هەڵناگرم لە باڵم ڕمیم کرد بە فیشەکان دەیانە وێلێکمانکەن بە سەد فێڵ و تەڵەکان لە زۆر جێ باسمان دەکەن بە بوختان و کەڵەکان هەڵی دەگرم و دەڕۆم دەستمەند زدی دەیدەکان سلەیمانی لەسەر ژێرم تاعدۆکان و خەلەکان هەولێرن بە قوربان بێ تامەندی قەیمەلەکان هاوکار بێم لێرەیە شێری دوازدە گەڕەکان ئی بۆی مەلا مستەفای والێک دەدەم بەندەکان بۆ گروپی هیتلەریا ستاو لە کوڕە مەردەکان ستاو لە کوڕە مەردەکان بۆ هیچ کەس وەفای نییە نەعلت لە دنیای فانی شێوەکو من بەدبەختە سارە ڕەشە لە ژیانی خۆشیم لە دنیا نەدی بێزگەل لە ماڵ وێرانی ئەفشەو بەغەمبەریەوە گریاوم تا بەیانی هەر بیرم دەکرێتەوە زۆر زۆر بە نیگەرانی هاوارم کرد خودایە تۆ پاشای گشت زیانی لەو ژیانم نەزاندا بە سوچی و بە ئاسانی ئاواتم ژیانێک بوو بژیم بە شاد و مانی کەسی ئەویشم نەدی نەژیان بە کایمەرانی بە نەعلەتی زەمانە زاڵم و بێویژدانی هەموو دنیای تۆمێ بە درێژی و بەپانی ڕۆژێک تا دێزەی دێڵی دەبێ زۆر باش میزانی لەگەڵ دنیای بێوەفا مەیکە بەربەرەکانی دڵی کەس مەڕەنزێنە هەرچەندێکی نەتوانی مەنازەم بە گەنجگەتی و ماڵ و سەروەت و جوانی ماڵ و سەروەت هیچ نییە خۆت بۆی مەکە قوربانی پاش ئەوەی لەدەستت چوو سوودی چێ پەشیمانی پشت بە خودای ببەستە لە توولی زیندەگانی گەورەی هەر بۆ خوایە ڕوڕەشی بۆ شەیتانی بەندەی مستەر زەلیری شادی هەڵمەسیانی کاک مستەفا لێرەیە بۆ شاد بن باداوانی مسلم بن باز لێرەیە لەگەڵ دەرباسیانی بۆ بەکرین مام سەدیقی بەستامەندێ سۆرانی ئی بۆی مەلا مستەفای ماز دەکەم چاوەکانی بەندەی هاوکارویێن خۆم دەکەم بە قوربانی بۆ گروپی هیتلەرە بژین بە شادومانی لە تیکتۆکی مەشهورن مەشهورە خوا دەیزانی ماشەڵڵە جوان و قۆزی گەرنت زەردە وەک مۆزی قورعانت لەسەر دەخۆم لە پێش چاوم پیرۆزی سینجی پان و بەرینە وەک پێشی ئەکترۆزی دەڕوە خۆی دەلەنجێنی هەر دەڵی لەندگرۆزی پایەدار بێ کاک هاوکار چونکە بۆ من دڵسۆزی ئەو بیێمەت لێ جوانە ماشەڵڵە قیت و قۆزی بیێم سەیارێ چاکە خوا داینایە لۆ کۆزی خوا داینایە لۆ کۆزی ڕیعانە سەر دوێرایە شەو بە شەو پەلچێدایە لێم چوویە لە سەنگەرێ وال یارە سولعەت ناوێ دەستم بەدامانت بێ فەنگام بەرەو چاوماوێ نۆ پیاوت لەسەر دەکژم وەک میرزاغەی میان دواوێ ئەگەر دۆست بەدڵی خۆی بێ بیلا دەڵاڵی ناوێ
کانی گوێزت بە قوربان خەڵات و شیلاناوێ وەک وەنە و شەیبارێ خۆی ناگرینە بەرتاوێ هەرچووکەی کاک سۆرانم لە تۆ دەکەم سڵاوێ بۆ بەکری مام سەدیقی کەس وەک من تۆی خۆش ناوێ دووبارە بۆ ئاوکاری باشە جێنێ بێتاوێ قەدیم ئێمەم هەبوو زوو زوو دەچوومە ڕاوێ زوو زوو دەچوومە ڕاوێ